بە ناوی خوای بەخشندە و میهرەبان من یاسینم لە مێدکوردەوە لەم ڤیدیۆیەدا باسی osteoporosis treatment ەکان دەکەین با بێن یەکەم جار فیسیۆلۆجیەکەی شەرعکەین ئەمە خانێکمان هەیە پێی دەگوترێ pre osteoblast osteogenic cell ەکان pre osteoblast گەشە دەکات دەبتە osteoblast osteoblast RANKL دەردەدات ئەم RANKL ە باشە RANK ligand ە وەکو هۆرمۆنێک کار دەکات لەسەر pre osteoclast کەوا monocyte ەکانە کاتێکەوە پێی وە دەنووسێ activation ی دەکا باشە واروەها شتێکی کەش دەردەدا پێی دەگوترێ OPG کەوا antibody نە لە بۆ RANKL ەکان لە دوای ئەوەی کەوا RANKL بە RANK receptor ی pre osteoclast بۆ نووسە osteoclast دروست دەبێت پاش ئەوەی osteoclast دروست بوو activation دەکات دەبتە bone resorption باشە bone resorption چ دەکا osteoclast هەر دەستێ خانەیەکی گەورەیە هەر دەستێ خانەکانی bone تێک دەشکێنێت و کالسیۆم و فۆسفۆتەکەی ڕەوان دەکاتەوە ناو خوێن بابزانین دەوری ئیسترۆجین و PTH چیە لە ئێرکانەدا parathyroid hormone کەوا لەلایەن parathyroid gland ەکانەوە دەردەدرێت parathyroid gland ەوە دەردەدرێت ئیسترۆجین دەبتە هۆی stimulation ی bone formation زیاتر ینی ئیشەکەی زیاتر بێتە لە activation ی osteoblast لە بۆی RANKL کەم دەکاتەوە وەروەها OPG زیاد دەکا ئەگە OPG زیاد بی بەخۆی RANKL ەکە کەم دەبیتەوە لە بۆی OPG بە RANKL ی وە دەنووسێت باشە ئەگەر RANKL کەم ببتەوە osteoclast ەکە activate نابی کەواتە osteoclast مان نابی osteoclast نەبی bone resorption نابی کە bone resorption نەبی bone formation ەکە زیاتر دەبی کەواتە ئیسترۆجین زۆر گرنگە لە بۆ پارێزگاریکردن لە bone باشە لە bone formation PTH parathyroid hormone دوو dose مان هەیە یان بە low dose یان بە high باشە لە وەختی کەوا کەم دەردەدرێت دێ activation ی pre osteoblast ی دەکات لە بۆ osteoblast دێرکوانە receptor ەکمان هەیە receptor ەکە لە بۆ PTH باشە PTH receptor بەڵام ئەگە بە شێوەیەکی high دەربدرێ حەز عکسی ئیسترۆجین کار دەکا RANKL بەرز دەکاتەوە OPG کەم دەکات کەواتە stimulation ی osteoclast ەکان دەکات دەبتە bone resorption چکە PTH لە چ وەختێک دەردەدرێت کاتێکەوە کالیسیۆم لە خوێندا کەمە ئەو هەر دەستی دەرێتە bone ی فەرمان بە سێ شوێن دەکا باشە یەک لەو شوێنانە بریتە لە kidney دەرێ کالیسیۆمی زیاتر هەڵبمژە لەک لە شوێنەکان کە بریتە لە intestine زیاد لە kidney دەرێ کالیسیۆمی زیاتر reabsorb بکەوە باشە یعنی excretion ی کالیسیۆم کەم ببتەوە لە intestine absorption ی کالیسیۆم زیاد بکە و هەروەها لە bone دەرێ osteoclast کار بکە و کالیسیۆم زیاتر بەرهەم بینە دێنە سەر bone formation bone formation ەکە چییە osteoclast دێتن دەبتە osteoid لە osteoid ی ڕا هێدی هێدی گەشە دەکا mineralization ی دەکا بەهۆی کالیسیۆم و فۆسفۆتەکانەوە osteocyte ەکانمان لۆ دروست دەکا osteocyte ەکان دەردراوەک دەردەدەن پێی دەگوترێ sclerostin sclerostin دێت بە Wnt receptor ەوە دەنووسێت بە بچین slide ەکەی کە بە Wnt receptor ەوە دەنووسێ کاتێکەوە بە Wnt ی وەنووسە block ی دەکات پاشەوەی block ی کرد ئیشی Wnt receptor بریتە لەوەی کەوا bone formation زیاد دەکا واروەها bone resorption کەم دەکاتەوە ئەویش ناحالی ئێستا با بزانین ئەوانە چ پەیوەندێکی هەیە بە osteoporosis وەکو لەو دوو ڕسمەش دیار دیارە باشە osteoblast RANKL دەردەدا ئەو RANKL انە ئێستاوە osteoblast ا RANKL دەردەدا بە monocyte ی وە دەنووسێ ئەو monocyte انە دێن دوو سێقل diffuse دەبنە ناو یەک دەبنە osteoclast ەک osteoclast ەکەش خانەکە تێک دەشتێن و کالیسیۆمەکە دەخاتەوە ناو خوێن باش بابین باسی prevention of osteoporosis بکەین لەگە treatment ی osteoporosis prevention ەکە ئەمە calcium salt مان هەیەکەوە بەکاردێن باشە کالیسیۆمە لە بۆی کالیسیۆم زۆر گرنگە لە بۆ bone باشە لە بۆ bone formation چونکە ئەمە osteoid مان هەیە بەڵام هەتا کالیسیۆم و فۆسفۆت لە ناوی ڕا mineralization نەکا bone formation ەکە تەواو نابی دوو شتمان هەیە بەکاردێ calcium gluconate لەگەر calcium lactate بە شێوەیەکی oral ی بەکاردێ و بە هەروەها calcium gluconate بە IV ش دەدرێتن ڤایتامین دیمان هەیە ئەوەی زیاتر لە بۆ osteoporosis بەکاردێ پێی دەگوترێ ergo ergocalciferol باشە ڤایتامین دی تووە ئەوەیان plant source ە لە plant ی دەردێ سعرەکەشی هەرزانە باش لێ زیاتر بەکاردێنرێ treatment ی osteoporosis ئەمە شەش ناو drug مان هەیە کار دەکات لە بۆ treatment ی osteoporosis یەک لەوانە bisphosphonate ە کەوا alendronate risedronate ibandronate zoledronate هەمیان کەلیمەی درۆنیان پێ باشە ئەو درۆنی لە شەڕ بەکاردێ ئەمجار ئیسرائیل لە ئێران دەگری و ئێران لە ئیسرائیل دەگری باشە کەلیمەی درۆنتان جێ لێ بێ ئەو bisphosphonate ە bisphosphonate لەو ئافرەتانە بەکاردێکەوە دەکەونە postmenopausal ئیسترۆجینیان کەم دەبتەوە ئەگە ئیسترۆجین کەم تۆ bone formation کەم دەبی لەو حاڵەتی ئێمە bisphosphonate بەکاردێنین bisphosphonate دێت دەکا دێتستە ناو خانەی osteoclast ەکەی دەبتە هۆی osteoclast apoptosis osteoclast ەکەی نەهێڵی. ئەی کەواتە bone resorption کەم دەبێتەوە bone formation ەکە لە جێی خۆی دەمینێ. Osteoporosis لەو حاڵەتی کەم دەبێتەوە. Drug ەچکەمان هەیە پێی دەگوترێ rimosumab. Rimosumab sclerostin inhibitor. ئەمە گوتمان sclerostin دێ بە Wnt receptor ی وە دەنووسێ وەچ پێی وە دەنووسێ دەرێ کاکە هیچ کە bone bone formation بە هیچ کە نەکرێ باشە inhibit ی bone formation ەکەی دەکا ئەگە block کرا بەڵام بە شێوەیەکی ئاسایی خۆی Wnt ەکە دەبتە هۆی ئەوەی bone formation زیاتر ببی بەڵام لێرکۆنە با بڵێن sclerostin inhibit ی دەکا inhibit ی Wnt ەکەی دەکا block ی دەکا بەڵام ئەمە دێن شتەچکەی دەدەینێ antibody یەکی دەدەینێ monoclonal antibody یەکی دەدەینێ کەوا بە sclerostin ەکەی وە دەنووسێ و neutralize ی دەکا و بە Wnt ەکەی لەو حاڵەتەی وە نانووسێ ئەوە drug ی دووە drug ەچکەمان هەیە پێیان دەگوترێت SERM. SERM چیە؟ Selective estrogen receptor modulator. ئیسترۆجین وەکو ئیسترۆجین کار دەکەن لە bone، تەنها لە bone وەکو ئیسترۆجین کار دەکەن. وەکو چێ؟ وەکو raloxifene. Raloxifene دێت دەکا وەکو ئیسترۆجین دێتن RANKL ی کەم دەکاتەوە OPG ەکانیش زیاد دەکا. کەواتە ئەویش هەر دەبتە هۆی زیاتربوونی bone formation و کەمکردنەوەی bone resorption. کەوا ئەویش زۆر بەسوودە لە بۆ بابەتی osteoporosis. ئەو جارە RANKL inhibitor ە چکەمان هەیە باشە پێ دەگوترێ denosumab. Denosumab چییە؟ Antibody یەکە بەکاردێ لۆی کەوا وەکو با بڵێن ئەو antibody یە بە RANKL وە دەنووسێ ئەمە گوتمان RANKL L ەکە ligand ە یعنی وەکو هۆرمۆنە کار دەکا ئەو دنۆڵ ئەو دەنکۆڵەیە antibody یەک پێوە دەنووسێ لەو حاڵەتی ناتانی activation ی pre osteoclast ەکان بکە لۆی ببنە osteoclast osteoclast نەمینێ کەواتە ئەوەش وەکو treatment بەکاردێت. دوو نوع drug ەکەمانی هەیە یەکەکیان parathyroid hormone analog ئەوە بە شێوەی low dose بەکاردێت ئاگادار بن بە شێوەیەکی low لەوەی با بڵێن stimulation ی pre osteoblast بکە لە بۆی ببتە osteoblast کاتە bone formation زیاد دەکە دوو شتمان هەیە teriparatide لەگەر abaloparatide کەلمەی paratide یان تێدا هە paratide paratide ئەوەشیان چییە؟ Parathai تقریبا ئەو ناوانە زۆر لێک نزیکن باشە ئاخر drug کەوا لێرکوانە باسی دەکەین بریتیە لە calcitonin. Calcitonin چیە؟ Calcitonin کالیسیۆمی لە blood ڕادەباتە ئێسک عکسی parathyroid gland ە لە thyroid gland ی دەردەدرێ calcitonin باشە عکسی PTH لە high dose کەواتە ئیشەکەی دەبتە چێ ئیشەکەی دەبتە ئەوەی bone resorption کەم ببتەوە bone formation زیاد ببی mineralization ی زیاد دەکا کالیسیۆم زیاتر دەنیشین ناو bone ەکە و bone ەکەت بەقوەتر دەبی ئەگەر تەماشای ئێرەکەن ها parathyroid چکە چمان هەبوو low concentration high concentration لە low ەکەی دەبتە هۆی bone formation بەڵام لە high ەکەی دەبتە bone resorption. That's all ئەوە هەموو بابەتەکە بوو بە شێوەیەکی کورت و ئەگەر ویستان زیاتر detail دەربارەی ئەم بابەتە وەربگرن دێنێرە لە lecture ش کە باسی osteoporosis مان کردیا باشە osteoporosis treatment ئەو lecture یەکەم بە 42 خولەک ئەویان ئیشەڵڵا هەموو detail ەکی تێدا. وەسەلام علیکم ورحمة الله وبرکاته.